خوش ریستان سلاوتن لبه یو درم لهجه گه که دنیای هن مشکه کی گنج لشه کی ساو و دل کی شاد تن لبه من گه که تقریبا خو پیشاندن لکردستان و لیران بردواما و سرکوتی شو زمان بردواما هوکات من باورم به کردستانی سر بخوه هیه و باورم به کردستانی جرده سالاتی دولتی تاران یا بغدا یا انکارا نیه و پێم وایە کە کوردستان دەبێ ئەو هەزینەی کە دەیدا بۆ سەربەخۆیی بیدان نە بۆ دیموکراسی لە ئێران و دەوڵەتێکی فێدرال یا دەوڵەتێکی خودمختار حزب کوردیەکان بەداخەوە لەلایەن لە تیۆری خۆیاندا لە ئاساسنامە و مەرامنامەی خۆیاندا باوەڕیان بە سەربەخۆیی کوردستان نییە و باوەڕیان بە حکومەتێکی فێدرال لە ئێران هەیە بەس ئەلانەکانە کاتیوەی هاتۆ ئەگەر داوای سەربەخۆیی یا بیری سەربەخۆیی لە نێو حزب کوردیەکاندا هەیە هێزی پێشمەرگە بنێرنەوە ناوخۆی وڵات هێزی پێشمەرگە بنێرنەوە بۆەوەی کە بتوانێ بە چەک دفاع لە خەڵکەکەی بکە من دیارە خۆم موافقی حەرەکەت چەکداری نیم بەس ئەگەر بمان هەبێ دەوڵەتی سەربەخۆی کوردیمان هەبێ ئەلان کاتی وەیە کە ئەمە هێزی چەکداری خۆمان بنێرین و لە خەڵکەکەمان بە چەکەوە دفاع بکەین بۆ دەلیلێ کە ئەوان هەرچی نیرویە لە مەرکەزی ئێران و لە شەرقی ئێران ڕا هەڵیان گرتون هێناویانە بۆ کوردستان و لە کوردستان دیان هەبێ کوردی بەدبەخت و بەرزە چارەڕەش بە گولەی شەڕکەر بە تفەنگی شەڕکەر بە چەکەوە سەرکوتیان بکە ئەو خشونەتەی کە لە کوردستان دێتە پێشێ هاتۆتە پێشێ زۆر زۆر زیاترە لەوەی کە لە شارەکانی دیکەی ئێرانە هاتۆتە پێشێ بەداخەوە بەشێکی زۆر لە شارەکانی ئێرانە بێدەنگن و پێویست ناکە ئەمە گەنجی کوردی خۆی فدا بکە بۆ شارێک کە خۆی هەزینەی ئازادی خۆی نایهێوێ بدا ئەگەر ئەمە ئەلانەکانە نیروی خۆمان هێزی خۆمان بەرینەوە نێو کوردستان و شەڕ دەست پێ بکە شەڕی سەربەخۆیی دەست پێ بکە زۆر بە ئاسانی دەتوانین هێزی ناتۆ بۆ تەحریک بکەین بۆ ئەوەی کە دفاعمان لێ بکە و مەنتەقەی پەرواز مەمنوعی بۆ دانێ دیتم کە خالدی عەزیزی لە بەرنامەیەکدا داوای کرد بوو کە دەوڵەتەکانی ناتۆ یا دەوڵەتەکانی ئەوروپایی مەنتەقەی پەرواز مەمنوع لە کوردستان دانێ ئەوە ئیمکان پەزیر نیە مەگەر ئەوەی کە ئەمە هێزی چەکدارمان بچێتەوە وێ و شەڕێک دەست پێ بکە و دوای وی داوای مەنتەقەی پەرواز مەمنوع بکەین ئەمە ئەلانەکانە لە کوردستانی باشووری ژێگە لەوێ دانیشتووین لەوێ ژێگە موشەک باران دەکرێن دەوڵەتەکانی دیکە لەسەرمان ناکەنەوە بەدەلیل وەی کە ئەوەڵ دەبێ خۆمان بۆ دوای مافی خۆمان بکەوین کە دەوڵەتێکی دیکە بیهەوێ دفاعمان لێ بکە مادام ئەمە لە ئوردوگایە دانیشتووین متاسفانە هیچ شانسێکمان بۆ سەربەخۆیی یا هیچ شانسێکمان بۆ ئەوەی نییە کە دەوڵەتی داگیرکەر سەربەخۆییمان بداتێ یا مافمان بداتێ خەڵکی بەستە زمانیش بێچەک و بێدەسەڵاتەوە گەنجەکان لە خەیابانەکانن بە گولە جوابیان دەدرێتەوە دەبێت هەزینە بۆ حاکمیەت بەرینە سەرێ پێویست ناکە لە شارەکان و کوچەکانی کوردستان ئیستەقە لە ڕێژیم بکەین بەڵام ئەگەر پێشمەرگە بچێتەوە بگەڕێتەوە دەتوانێت لە دەرەوە پێشوەی کە نیروی بڕاتە نێو شارەکان پێشیان پێ بگرێ دەتوانێت ڕێگاکانیان لێ بگرێ دەتوانێت پردەکانیان لێ بتەقێنێ دەتوانێت ئیمکانی سەرکوت بە شێوەیەکی بێنێتە خوارە و هەزینەی سەرکوتکردن بەرێتە سەرێ کات کاتی وەیە کە ئەلانەکانە بیرێکی ئستراتێژیک بکەین فکرێکی ئستراتێژیک بکەین و بگەڕێنەوە نێو خاکی خۆمان تەنها ڕێگامان ئەلانەکانە ئەوەیە کە بگەڕێینەوە فرسەتی ئاوە ممکن نیە جارێکی دیکە بۆمان بێتە پێشێ و ئەلان کاتی وەیە کە بڕێک قۆڵ هەڵماڵین ئەمن شەش مانگێک دەبێت لە یوتیوب هەر هاوار دەکەم بەداخەوە کەس بەهانام نەهات و بەداخەوە کەس باوەڕی بە من نەکرد ئەمن پیشبینی ئەوەم کردبوو کە ئەو هاوینەی ئەو ئیتفاقە هەم لە تورکیە بکرێ هەم لە ئێرانێ ئێران ئەلانەکانە هاتۆتە پێشەوە ئیتفاقە و ئێران تا سێ مانگی دیکە زیاتر دەوام نایانێ بەڵام ئاگادار بن کە تورکیش زۆر وەزعی لە ئێرانە باشتر نییە و بە زووترین کات لە تورکیشەوە ئاڵوگۆڕانە دێتە پێشێ و پێویست دەکات کە هێزی پێشمەرگە ئامادەیی وەی هەبێ کە لە مەنتەقەیەکی زۆر نائارامدا فەعالیەتی خۆی بەرێتە پێشێ چارەیەکی دیکەمان نییە بێجگە لەوەی کە دەست بەرینە چەک و لە خەڵکی خۆمان دفاع بکەین تەوای ئەو مدەتە چاوەڕانی فرسەتێکی ئاو بووین ئەو فرسەتە هاتۆتە پێشێ
و او فرصتە قەت و پات نابێتەوە. هیوادارم سەرکردەکانی ئمە لە کوردستان دیارە زۆر عقلان، زۆر عقلانە فکر دەکەنەوە، زۆر استراتژیک فکر دەکەنەوە و زۆریش عقلانە عمل دەکەن. هیوادارم کە هەرچی زووتر بەهانەی خەڵکەکەیانەوە بچنەوە نێو نیشتیمانیان. دیارە دوو شت هەیە، ئەگەر قەرار وایە ئەمە حکوومەتێکی فدرال لە کوردستان هەبێ و سەر بە دەوڵەتی تارانە بین، باشترەوە یەکە لە جێی خۆمان دانیشین و هیچ حرەکەتێک نەکەین. بەڵام ئەگەر قەرار وایە ئەمە حکوومەتێکی سەربەخۆمان هەبێ، پێویست بەوەی دەکات کە ئەلانەکانە لە خەڵکی خۆمان دفاع بکەین، بە خەڵکی خۆمان سازماندهی بکەین، خەڵکی خۆمان چەکدار بکەین و تەواوی خەڵکەکە بەرینە جەبهەی مبارزە بۆ سەربەخۆیی. سەربەخۆیی بەدەست نایە مەگەر ئەوەی کە هەموو خەڵکەکە یەکجێ لە پشتت بێ. ئەلان فرسەتێکە ئەو خەڵکە هەموو لە دەرەیە، ئەوە فرسەتێکە کە بتوانین هەم ئۆزبگیری بکەین، هەم تەجروبەی خۆمان دە اختیاری گەنجەکان بنین، هەم لە ناموسی خۆمان لە نیشتیمانی خۆمان دفاع بکەین. پێم وایە فرسەتی ئاوە کەم هەڵدەکەوێت و باشترین حاڵەت هاتۆتە پێشێ، باشترین فرسەتەکە هێزی پێشمەرگە بگەڕێتەوە کوردستان و داوای سەربەخۆی کوردستان بکەین و ئەو کوردانەی کە لە دەرەوەی وڵاتیشن بە خۆپیشاندان و بە فشار و ئەفکار عمومی بێنن بە باعث بن کە منتەقی پەرواز مەمنوع دروست بکرێ و سەربەخۆی کوردستان ئینشاءەڵڵاه بەهاری ئەو ساڵەکانە جێژن بگرین. چاوەڕوانی حەرەکەتەکانی ئێوەین و دڵمان بە لەگەڵ ئێوێ و هیوامان سەرکەوتنی هەمووتان.